بۆجاری سێیەم ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک داوا لە حکومەتی عراقی دەکەن شاندێکی هاوبەشیان بچێتە بەغدا و پرسەکانی نەبوونی بوجە و ڕاگرتنی هەنارەکردنی نەوتی کەرکووک تاوتێ بکەن، بەڵام بەغدا داواکارەکانیان ڕەت دەکاتەوە و دیدارییان بۆ ڕێک ناخات. ڕاستی لەوەتی لیستی برایەتی کەرکووک ئەعلانی کردووە. کەرکووک ئەڵێن ئێمە کوردستانین، ئەوانش ئەوەندە پێداگرن لەسەر عقوبەدانی کەرکووک با هەموو کەناڵەکانیان لە وەزارەتەکانیانەوە تا ئەگاتە هەموو لایەنەکانی کێک. حکومەتی عراق چوار مانگ زیاترا هەنارەکردنی نەوتی کۆمپانیای باکووری ڕاگرتووە. ئەمەش کەرکووکی لە بودجەی پترۆدۆلار بێبەش کردووە، بۆتە هۆی ڕاگرتنی زیاتر لە 430 پرۆژەی خزمەتگوزاری. و پارێزگای کەرکووکیش داوا دەکات بەغدا دەست لە سیاسەتی جیاتیکردنی کەرکووک هەڵبگرێت. داوا ئەکەین لە بەغدا بەڕاستی پێداچوونەوەی بکات بەو سیاسەتەی و ئەو ڕێکەوتنامەیەی کە لە نهایەتی 2014 لە نێوان هەردوو لایە ئیمزا کرا جێبەجێ بکرێ. قسە زۆرە کرێ و زۆرە درێ، بەڵام هیچی بەجێ نایەت. حکومەتی عراق ئامادە نیە هیچ شاندێکی کەرکووک ببینێت. هۆکاری ڕێکنەخستنی دیدار و شۆڕنەکردنەوەی دەسەڵاتی هەشت وەزارەتی حکومەتەکەشی بۆ کەرکووک بۆ ناڕوونی چارەنووسی پارێزگای کەرکووک دەگەڕێنێتەوە. چاوەڕێی ئەوەیە لاسەر ناسنامەی کەرکووک ئیدارەی ئەو پارێزگایە دوا بڕیاری خۆی بدات. عدة مرات تحدثنا بهذا الموضوع سنجاري قسمان لسر ام بابا تكردوا بلان بداخو اداري كركوك بخوي دانات يتوا تا چشغان سارا سر بكار او ناكوكي هيا ناكوكي پرسي كركوك و پيوستي بكاد نيا تا او تيرواني نبگورن كبراني كورد بو كركوك هيانا نظر اللي موجودة بالنسبة للأخوة الكرد اداري كركوك بري 300 مليار دينار پاري كارباو پروژو كومپانيا كان قردارو بري تريلون يكو 400 مليار دينار بوجي 3 ساليشي للاي حكومتي عراقا. حکومەتی عراق نەبڕێک لەو پارەیە دەداتەوە و نە ئامادەشە بۆ چارەسەرکردنی کێشەکانی کەرکووک لەگەڵ شاندی ئیدارەی کەرکووک کۆ ببێتەوە.